بله خوش بختانه من دوین برادریکم بینی فرمانبر لە بەڕێوەبەرایەتی توندوتیژی ژنان ئێستا ساڵی 2016 کەیسی توندوتیژی زۆر کەمی کردووە خوش بختانه که ئەمەش مایی خوشحالی هەموو لایەکە دیارە لە هەموو وڵاتێکا توندوتیژی هەیە بەڵام لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر دیارە ڕێژەکەی دەگۆڕێت خوش بختانه لە سنووری گەرمیاندا ئەمە بۆ ماوەی دوو مانگە جێگای شانازیە کە کەیسێکی وانە بووە جێگەی دڵگرانی بێ هەیە توندوتیژی هەیە بەڵام نەبووەتە کەیس و سکاڵای لەسەر تۆمار بکرێت